ئازاری دان یەکێکە لە گرفتە هەرە باوەکانی دان، ڕەنگە هەموومان بەسەرمانە هاتبێت و ئەم ئازارە ڕەنگە چەندین هۆکاری هەبێت. بۆ ئەوی زیاتر بزانین ئایا ئازاری دان بەهۆی چیەوە دروست دەبێ، ئایا هەوکردنی دان چۆنە، بەڕێز دکتۆر ڕێژین کاوەمان لەگەڵە، پسپۆری نەخۆشیەکانی دان. بەخێر بێ دکتۆر، بەیانت باش. زۆر سپاس، بەیانی ئێوەش باش، ڕۆژێکی باش بۆ ئێوە. زۆر سپاس دکتۆر. کاتێ باسی ئازاری دانەکەین هەمومان ئەمەمان بەسەر هاتووە، ئایا دیارترین هۆکاری ئازاری دان چییە؟ بەڵێ بێگومان، دان وەکو هەموو بەشەکانی لەش لە ڕێی دەمارەخانەکانەوە پشتیوانی ئەکرێت بۆ ئەوەی کە هەستەوەرەکان و ئازار بگەێنێت بە مێشک و لەوێ لێ بدرێتەوە لێک بدرێتەوە، وەک ئاز هەموو بەشەکانی ئازاری جەستەکە هەست بە ئازارەکەی ئەکرێت. واتە ئێمە هەر ددانێک با بڵێین بە تەنیا دەمارەشانی خۆی هەیە کە هەستەوەرە ئازارەکان ئەگەیەنێ و وا لە مرۆڤ ئەکا کە هەستی پێ بکا. وەکو هۆکار، هۆکار زۆرە بۆ ئازاری ددان. با بڵێین نەک تەنها ددان، ئەو با بڵێین ئەو ناوچە دیاریکراوەی کە لێک ئەدرێتەوە وەک ئازاری ددان، ڕەنگە هۆکاری ئازارەکە ددان بێ یان ئۆرگانەکانی دەوروبەری دان بێ. بەڵێ، بەڵام وەک باوترین هۆکار بێگومان کلۆری دانە. کلۆریدان بڵاوترین نەخۆشییە لە جیهان، یعنی لە ئێستەیە وەکە نەخۆشی با بڵێن پۆلێن ئەکرێت، باوترین نەخۆشی و زۆرترین توشبووی کلۆربوونی دان هەیە لە جیهان. بەڵێ بێگومان کە وتمان ئێمە هەستەوەرمان هەیە لە ناو دان و لە ناو ڕەگەکانی ددان، لە سەرەتا کە بە کلۆری دەست پێ ئەکات، کلۆریش بێگومان هۆکارەکەی بەکتریای ناو دەمە، کاتێک کە شەکر و کاربۆهیدرەیت لە ناو دەم بمێنێتەوە وەک خۆراکێک بۆ بەکتریاکە و ئەو product انە یان ئەو بەرهەمانەی کە بەکتریاکە بەرهەمی هێنێ لە کاتی هەزمکردنی شەکر و کاربۆهیدرەیت، ئەو بەرهەمە ئەبێتە هۆی دروستبوونی با بڵێن کلۆری یاخود شیبوونەوەی پێکهاتەی دانەکە. بێگومان لەگەڵ کات ئەم شیبوونەوەی بەردەوام ئەبێت ئەگەر بێت و هۆکارەکەی لانبرێ یاخود دانەکە پڕ نەکرێتەوە و چارەسەر وەرنەگرێ تا ئەگاتە نزیک یاخود ناو ئەو ژوورەی ناودان کە دەمارە شانەکان تیایا کۆبوونەتەوە. دەمارە شانە و بە هەمان شێوە ئێمە لوولەکانی خوێنمان هەیە لە ناودان کە خوێن ئەبەن و خوێن ئەهێنن. بەڵێ لێرە ئێمە هەوکردنی دەمارە شانەکانی ناودان دەست پێکا کە پێی ئەڵێن ئێمە لە حاڵەتەکەی acute pulpitis لە بیدایەت، با بڵێین هەوکردنێکی خێرای دەمارە شانەکانی ناودان کە زۆر بە ئازارە بێگومان لەم state ە و پاشان دواتر ئەبێتە هۆی مردنی دەمارە شانەکانی ناودان و هەوکردنەکە ئەڕوات وردە وردە بەرەو بنەوەی دانەکە و لەوێ ئەو ئێسکەی کە پشتگیری دانەکە ئەکات و دانەکەی ڕاگرتووە بەوێ بڵاو ئەبێتەوە و ئەگەر بێگومان لەو حاڵەتەش چارەسەر نەکرێ ئەو کاتە بێتە هۆی دروستبوونی جەراحەت و التهاب و دەرچوونی ئایا لە ڕێی ئەوەی کە لە ناو دەمەوە دەربچێت بۆ ناو دەم یاخود بۆ نێوان ماسولکەکانی دەموچاو. بەڵێ واتە هەر کاتێک کلۆرییەکە چارەسەر نەکرا لە قۆناغێکی زۆر بەرە بەرە پێش دەکەوێت و ئەو هۆکارانەی تر دەست پێ ئەکا کە باست کرد لە هەوکردن و لە ئازارە زیاترەکە. دکتۆر بێجگە لە ئازاری بۆ نمونە ئەگەر لە شوێنی دانەکە بێ لە چ شوێنێکی ترەوە ئەگەر گرفتێک هەبێ واکا کەسەکە هەست بە ئازار لە دانیا بکا یان لەم ناوچانەیە کە شوێنی دانەکانە و لە چەناگە و لە ئەم ئێسکانەیە؟ بەڵێ بێگومان، ئەگەر ئێمە یەک section لە دانێک وەربگرین با بڵێین لەو ناوچەیە چیمان هەیە، دانەکە خودی خۆی هەموو ئەو ئۆرگانانەی کە پاڵپشتی یەکەن هەم لە ڕێی خوێنهێنەر و خوێنبەر و هەم دەمارە شانەکان، دواتر ئەو structure ان یا ئۆرگانانەی کە دانەکە ئەبەستنەوە بە ئێسکەوە، بێگومان لە ناودان ئێسکمان هەیە و پاشان ئەو پوکەی کە دانەکە دائەپۆشێ کە ئەویش لەلایەن خۆیەوە دابەش ئەکرێت بۆ چەند بەشێک. لەوێوە دەست پێ بکەین لە دوای کلۆری زۆرترین هۆکار یعنی زا بڵێن باوترین هۆکار کە بێتە هۆی ئازار لەو ناوچەیە هەوکردنی پوکە. ئایا ئەو هەوکردنی پوکە تایبەتە بەو شوێنە localized ە یاخود هەموو پوکی ناودەم؟ بێگومان زیاتر ئەوانەی کە زۆر بە ئازارن ئەو جۆرانن کە تایبەتە بە ئەو شوێنە، ئایا بەهۆی دیسانەوە با بڵێین گواستنەوەی هەوکردنەکەیە لە دانەکەوە بۆ پوکەکە یاخود بە جێمانی خواردن و کۆبوونەوەی بەکتریا لە ناو گیرفانەکانی پوکەکە، بەو شێوەیە ئێمە با بڵێین نەخۆشەکە هەست بە نزیکەیی هەمان ئازاری دانەکات یاخود. ئەو ئێسکەی کە لە ژێرەوەی یان ئەو organ انەی کە نزیکن لەوەی. بۆ نمونە لە شەویلگەی سەرەوە ئێمە گیرفانەکانمان هەیە، گیرفانە هەواییەکان. لە شەویلگەی خوارەوە با بڵێین دەماری هەستەوەری گەورەمان هەیە کە ڕەنگە نەخۆشەکە هەست بکات هەمان هۆکاری هەمان با بڵێن هەمان presentation ی ئازاری دانەکەی ئەبێت. بەڵێ دکتۆر هەندێک جار لەگەڵ ئازارەکەیا نەخۆشەکە هەست بە ئاوسانەکە لە شوێنێکی دەموچاویا کە نزیکە لە دانەکەیەوە یاخود ڕەنگە لە ناو دەمیەوە هەست بە ئاوسانێ بکە ئایا ئاوسان چ پەیوەندیەکی بە ئازارەوە هەیە و دیارترین هۆکارەکانی چییە؟ بەڵێ ئاوسانی دەموچاو بێگومان وەک وتمان ئەگەر هەوکردنێک چارەسەر نەکرێ ڕەنگە بڵاو بێتەوە بۆ ناوە. جا لەم با بڵێین لەم ناوچەیە ئێمە چیمان هەیە وەک باسمان کرد هەوکردنەکە لە ناو دانەکەەوە بە ڕەگی دانەکە لە ڕەگی دانەکەەوە بۆ ئێسکەکە لە ئێسکەکەەوە بۆ کوێ ڕات ئێمە ئێسکەکە مەگەر با بڵێین نەخۆشێک کێشەیەکی با بڵێین مەناعی هەبێت ئەگەر نا بە ناو ناوەخنی ئێسکەکە بڵاو نابێتەوە بیدایەت لەوێ ئەمێنێتەوە و ئێمە لە دەرەوەی ئێکس ئێسک cortex مان هەیە کە با بڵێین لە دەرەوەی ئێکس ئێمە دەرەوەی ئێسک ئێمە compact bone مان هەیە کە با بڵێین خوێنی کەمتر بۆ ڕوا و شانە خوێنەکانی کەمترە بە هۆکاری ئەوە لەوێ با بڵێین بەرگری لەش لەوێ لاوازترە وەک لە ناوەوە بۆیە هەوکردنەکە بەرەو ئەوێ ڕوا بێتە هۆی کونبوونی با بڵێین ئەو plate ە و ئەو کات بڵاوە بێتەوە. لێرە ئەوە گرنگە ئایا ئەو شوێنەی کە لێی بڵاو ئەبێتەوە لە سەروو با بڵێین پێوەنووسانی ماسولکەکانن بە شەویلگەکەوە یان لە خوارەوە. بۆ نموونە ئەگەر لە شەویلگەی سەرەوە باس کەین ئەگەر لە خوار پێوەنووسانی ماسولکەکان بێ ئەو کاتە بێگومان بیستوومانە ئەڵێ دانم ناو دەمم کیسی کردووە و جەراحەتی لێتە دەرەوە بانە بەو شێوەیە بۆ ناو دەم کە تا تا ڕادەیەک مەشاکیلەکانی کەمترە ئەگەر لە سەروو ماسولکەکەوە بێت. واتە لە ناو دەم یا ئاوساویەکە ئەبینێ نەخۆشەکە؟ بەڵێ لە ناو دەم با بڵێین لە تەنیشت دانەکە لە تەنیشت ڕەگی دانەکە هەست بە ئاوساویەک و بە بوونی جەراعەتێکی زەرد یا بۆن ناخۆش ئەکات کە لەویەوە بێگومان بە دەرچوونی جەراحەتەکەش تۆزێ ئازارەکە کەم بێتەوە بەڵام ئەمە مانای تەواوبوونی حاڵەتەکە و تەواوبوونی نەخۆشەکە نییە ئەگەر بێت و با بڵێین لە شەویلگەی سەرەوە لە سەروو پێونووسانی ماسولکەکە بێ و کاتە با بڵێین جەراحەت و هەوکردنەکە دەچێتە نێوان ماسولکەکان و شوێنێکی نییە لێی دەرچێت بۆیە بەردەوام کۆوە بێتەوە و ئەبێتە هۆی ئاوسایی و شەویلگەی خوارەوە بە پێچەوانەوە ئەگەر لە سەروو پێوەنووسانەوە بێت بۆ ناو دەم جەراحەتەکە گەر خوارەوە بێت ئەو کاتە ئەچێتە ناو بۆشاییەکانی کەی ناو دەمەوە ئایا ژێر با بڵێین چەناگەیە ژێر شەویلگەی خوارەوەیە یاخود تەنیشت ملکە ئەمانە بە شێوەیەک لە شێوەکان connect ن بەیەکەوە بەیەکەوە پەیوەندیان هەیە بۆیە بۆی هەیە لە لە بۆشاییەکەوە بڕات بۆ بۆشایەکە کە ئەمەش چارەسەرەکەی تا ڕادەیەک قورسترەکات و ئەو کاتە ڕەنگە پێویستی بە نەشتەرگەری و بە دەرهێنانی جەراحەتەکە بێت بە شێوەی نەشتەرگەری و دانانی ڕاڕەوێک بۆی کە ڕێگری بێت لە دووبارە بوونەوەی ئەو کۆبوونەوەکە هەتا کاتێک کە چارەسەر وەرەگرێ ئایا بە لابردنی سەبەبەکەی لابردنی دانەکە یاخود چارەسەرکردنی دانەکە. بەڵێ دکتۆر کەواتە گەر ئێستا بگەڕێنەوە سەر ئەوەڵ باسی ئازارەکە بکەین کاتێک کەسێک ئازاری کێ باشترین شت چیە بیکا بێگومان چەندین ڕێگا هەیە هەندێک جار بیر و بۆچوونی بڵاو هەیە ئەڵێ شتێکی بخە سەر یاخود سپرایەکی ئازارشکێنی لێبە ئایا ئەمانە چارەسەرن یاخود ئەبێ بەدوای هۆکارە سەرەکیەکە بگەڕێین؟ بەڵێ بێگومان ئێمە ئەگەر بینە سەر باسی ئەوە باشترین چارەسەر بەڕاستی ئەوەیە کە پزیشکێکی ددان چارەسەرت باتێ ئەوە باشترین چارەسەرە غێری ئەوە بۆچی با بڵێین ئازاری دان یەکجار ئەوەنە بە ئازارە و با بڵێین دەرمان و ئازار شکێنەکان ئەو کاریگەریان نییە کەسەکە تەحمل ناکات. بەڵێ یەکەم لەبەر ئەوەی کە با بڵێین ئێمە کاتێکە ئەو دروستبوونی ئەو با بڵێین ئەو زەختە لە ناو دانا دروست ئەبێت دان ئۆرگانێکی کشاو نییە وەک ئەوانەی لەش یانی با بڵێین وەک شوێنەکانی کەی لەش بۆیە ئەو pressure ەی کە لە ناو دانەکە دروستە بێ و لەسەر دەمارە شانەکان دروستە بێ زۆر زۆر زیاترە ینی با بڵێین توانای ئەوەی نییە کە خۆی بگونجێنێ لەگەڵ ئەو pressure ە ئەمە یەکێک لە سەبەبەکانە سەبەبی دووهەم ئەوەیە کە ئێمە شەویلگەکان و دانەکان کە هەم هەستەوەر و هەم با بڵێین دەماری هەستەوەر و هەم خوێنەر و خوێنبەر و خوێنێنەرمان زۆرە لەوێ با بڵێین مقاڕنەتەن بە بەشەکانی تری لەش. بێگومان بەکارهێنانی ئازارشکێن. هەتا ئەو کاتەی کە پزیشکەکەت ئەبینیت و بە زووترین کات پزیشکەکەت ببینی باشترە. وەک لەوەی کە تاخیر بکرێت و بەو sequence انە بڕا کە ئێستا ئێمە باسمان کرد. بەڵێ دکتۆر هەندێک جار ئازارەکە ڕەنگە بەردەوام نەبێت بۆ نمونە تەنها لە کاتی خواردنەوەیەکی سارد یا خواردنەوەیەکی گەرم یاخود لە کاتی ئەوەی کە کەسەکە هەستەکە هەوا بەردانی بکەوێ یان لە کاتی جوڵەیەکی زۆرە کە هیلاک ببێ هەستکە ئازارەکەی بۆیت ئایا ئەمە هۆکارەکەی ئەتوانرێ بڵێ تەنها بەهۆی کلۆریەوە کە پێویستی بە چارەسەرێک بێت؟ بەڵێ ئەمانەی کە باسمان کرد ئێمە ئەم هۆکارانە هەر یەکەو ئەچێتە ناو با بڵێن پۆلێنی خۆیەوە بۆ نمونە لەوە دەست پێ بکەین کە کەسێک ئەگەر بە شتی سارد ئازاری هەبێ بە خواردنەوەی سارد بۆ نمونە یا بە هەوای سارد یا بە سارد و گەرم ئەمانە هەمووی جیاوازە بەس با ئێمە لە ئاسانترینیان باسکەین بۆ نمونە ئەوەی کە بە شتێکی سارد ئەمە مانای ئەوەیە تۆ با بڵێین ئەو دەمارە شانەی کە هەتە گەرمی و ساردیەکەی پێ ئەگات ئەو protection ە گەورەی نەماوە کە خودی با بڵین structure ی دانەکەی ئایا بە کلۆریە نزیک بۆتەوە لی یاخود پڕ کراوەتەوە و لە بنەوە کلۆری ماوە یاخود با بڵین بۆشایەک یا gap ێک هەیە کە وا ئەکات لە با بڵین لە خوار پڕکردنەوەکەوە کە هەواکە بچێتە ئەوێ و نزیک ببێتەوە لە دەمارە شانە کەواتە ئەمە با بڵین ناتوانانی بڵێ هەوکردنی تەواو بەڵام با بڵین ئیستیجابەی دەمارە شانەکەیە بۆ نزیک بوونەوەی ئەو ساردی یا ئەو گەرمی. بەڵێ کاتێک کە شیرینی ئەخۆین بەتایبەتی لە مناڵا ڕەنگە ئەگەر ماوەیەک پشتگوێیان خستبێ و دانەکانی زۆر جوان گرنگی پێ نەیا و تووشی کلۆری بووبێ ڕەنگە ئازاری بۆ دروست بێ بەڵام کە سەیری ئەکات هیچ کلۆریەکی پێوە دیار نیە ئایا گرنگە لەم کاتە سەردانی پزیشک بکات چونکە گرنگە کە بزانێ ئەگەر کلۆریەکی بچووکی بە پێویستی بە چارەسەر بێت؟ بێگومان ئێمە لە بیدایەت باسی ئەوەمان کرد کە تاکە هۆکار دانەکە نییە کە تۆ کاتێک کلۆری نەبینی لە دانەکە بیر لە شتەکانی کاکەیتەوە وەک گوتمان مناڵەکە شیرینی زۆر ئەخوا شیرینیەکە کۆ بێتەوە لە ناو گیرفانەکانی پوک با بڵێین وەک گیرفان وایە یان بە تەواوەتی نەنووساوە بە دانەکەوە شوێنێک هەیە بێگومان کۆبوونەوەی ئەمە بێت و دروستبوونی هەوکردن و زیاکردنی بە زۆربوونی بەکتریا لەویا و بەهەمان شێوە ئەویش ئازار دروست دەکات. بەڵێ دکتۆر ئەگەر لە کۆتاییا باسی ئەومان بۆ بکەی ئایا چۆن بتوانین دانمان بە شێوازێکی سەلامەت بپارێزین ئەو شتانە چیە کە گرنگە هەموو ڕۆژێ بکرێت بۆ ئەوەی کە خۆمان لە کلۆر بوون و لەو گرفتانەی تری هەوکردن و ئەو شتانەی تری کە بەدوایەت بپارێزین. بەڵێ بێگومان ئێمە زۆر زۆر زەحمەتە کە بڵێین ئێمە کەسێک وا لێکین بە هیچ شێوەیەک دانی کلۆر نەبێت. ناو دەم مۆڵگەیەکی گەورەیە بۆ جۆرەها بەکتریا و با بڵێین ئێمە کاتێک کە نەسیحەتی نەخۆشەکەین کە دانی بشوات پەت بەکاربێن ئەمانە ئەمە ڕێگرن لە دروستبوونی کلۆریەکە بەڵام بە شێوەیەکی سەتا سەد نا بۆیە سەردانی پزیشک هەر گرنگە و لە کاتێکا کە سەردان ئەکرێ ئێمە باسی sequence ەکانمان کرد ئەگەر تۆ کلۆریکی با بڵێین بیدایەتت هەبێ سەرەتات هەبێ چارەسەرکردنی زۆر زۆر ئاسانترە وەک لەوەی کە بووبێت بە کۆبوونەوەی جەراحەت لە بەینی ماسولکەکانەوە بۆیە تا زووتر چارەسەر بکرێت ئاسانترە و تەمەنی دانەکەش درێژتر ئەبێت. بەڵێ دکتۆر هەندێ جار کەسێک ئەڵێ من دانم خۆی خراپە گرنگی زۆر پێ نایە ئەڵێ دانم هەر خۆی خراپە ئایا ئەمە هۆکارێکە بۆ ئەوەی کە تۆ بڵێ دانەکەم خۆی خراپە وازی لێ هێنم یاخود ئەمە پێویستی بە گرنگی پێدانی زیاتر و سەردانی پزیشکی زیاترە بێت؟ بەڵێ بێگومان جین لە هەموو یانی با بڵێین لە هەموو بەشێکی لەشا دەورێکی گەورەی هەیە بالفعل ڕاستەکا جیناتی خراپە بەڵام ئەگەر بێت و تۆ لەگەڵ ئەوەش ئیهمالی کەیت دوو negative ت ئەبێ زۆر زۆر خراپ ئەبێ دانەکان بەڵام تۆ negative ێکت هەیە با بڵێین جینەکەی ئەگەر لەگەڵیا hygiene یا با بڵێین پاکوتەمیزی ناو دەمت positive بێ ئەو کاتە تا حەدێک ئەیکا بە دەمودانێکی normal بەڵام ئەگەر تۆ هەردووکی بکی بە negative بێگومان لە کەسێکی ئەوەی کە جیناتی positive بێ و با بڵێین خۆشی پشتگوێی بخا بەڵێ پشتگوێی بخا خراپتر ئەبێت بێگومان. بەڵێ زۆر سپاس دکتۆر بۆ ڕێنمایەکانت.